بە زانیاری پێشەکەوێ. بڕواتان هەبێ وڵات بە خوێندەواری پێشەکەوێ. وڵات کەسی عاقڵ و ژیر، کەسی وشیار، کەسێک کە خاوەنی زانست و علم بێ دەتوانی بەمە پێشکەوی. بەڵام بەخوا بە شتی تر پێش ناکەوین. ئێمە سێ وڵاتانی دەوروپشتمان کەن بە قوەت نییە. ئەگەر بە قوەت بێ خەڵک تر هەیە زۆر لە ئێمە بە قوەتر. ئەگەر بە پارە بێ خەڵک زۆر لە ئێمە بە پارەترە. ئەگەر بە هەموو شتێکی دونیا لە یەکی دەرەوە خەڵکی تر هەیە پێشی تۆ کەوێ. بەڵام تۆ علم و زانستێکت هەبوو بۆ خۆت و خاک و وڵات و نیشتیمانت، خەڵکێ ئەو کاتە تەمەنات پێ دەکا. ئەو ئیماراتەی ئیستە ئەیبینن هەموو دونیا هەموو دەوڵەتە عەرەبیەکان یانی حەزەکەن وڵاتەکەی وای لێ بێ. ساڵانی 80 چی بوو؟ ئەو پیاوە بە تەمەنەکان زیاتر لەوێ بزان. ساڵانی 80 ئەرزێکی خاکێکی چۆڵ و بڵێین شۆڵ بوو، هیچ نەبوو. بەڵام ئەوەی کە هات، هاتە سەر تەخت دوایەوە ئەو ئیماراتەی کردەوە ئیماراتەی ئەو دنیایە هەمووی چاوی لەسەر بێ. بۆ ژیر بوو، عاقڵ بوو، خوێندەوار بوو، زانی چی دەکا، زانی وڵات چۆن دەباتە ڕێوە. چ کەسی نەخوێندەوار توزانی وڵات بە.